دەنیێو وێنەکان داوێنەیەکی خۆم دیتەوە ئاوان بۆ نووسی ئەمشەو خۆم دەخوێندەوە ئەمشەو خۆم دەخوێندەوە لەو دی و بستووی ئێستای تەمەن خۆم ناسێوە خۆم دیتەوە ئەمن بووم و ڕەخت و تفەنگ ئەمن بووم و سەمای قاپوور دوو کەڵی جەنگ بۆنی خوێن و کەڕووی یەخە و هەرامەتی ناو شەوەزەنگ ئەمن بووم و جووتێ کەوشی ئادیداسی لاهەڵدراو جامانەیەکی کاشمیلۆن نامەیەکی هەڵنەپچراو ئەمن بووم و جلچێکی خاچی سێخەت و کۆڵە پشتێکی تۆزاوی لەشێکی شەکەت و ماندو سەرشانێکی ئارەقاوی ئەمن بووم و پوزەوانە و پشتێندێکی هەڵنەدرواو ئەمن بووم و سەنگەرێکی نەگیراوی سوورهەڵگەڕاو ئەمن بووم و ئەسپێکی شێ شەهیدێ بەسەر زینەوە ئەمن بووم و بەحرێک بزا بەسەر زاری برینەوە ئەمن بووم و چەم و چیا باڵ و شەو هەناسەی چۆستان ئەمن بووم و ئەی ڕەقیب و ئاڵای سێڕەنگی کوردستان